خوێندکارانی ئەزیز ڕۆژتان باش، هیوادارم زۆر باش بن. ئەمڕۆ دێینە سەر چاپتەری 4 سێکشنی 3 کۆتا بابەت لە سێڵ دیڤیژن، ئەویش مەکانیزمی مایۆسس. ئێمە لە سێکشنی سەرەتاوە کاتێک کە باسی خانەی دیپلۆید و هەپلۆیدمان کرد، باسی هەپلۆید ئەند دیپلۆید سێڵمان کرد، میکانیزمەکانیشمان بۆ جیا کردەوە. وتمان مایۆسس بە هەمان شێوە دیڤیژنی نوکلیەسە وەکو مایتۆسس، بەڵام بۆ چ خانەیەک تەنها بۆ ئەو خانانەی کە هەپلۆیدن. خانەی هەپلۆید چی بوو؟ خانەی 1N، ئەو خانەی کە 23 کرۆمۆسۆمی هەیە. ئێگزامپڵیش بۆی سێکس سێڵەکان واتە ئێگ و سپێرم. باشە، لێرەش لە پەرەگرافەکە چیمان پێڵێ؟ Meiosis is a process of nuclear division، وتمان بە هەمان شێوە وەکو mitosis، that reduce the number of chromosomes in new cells to have number in the original cell. وتمان no matter meiosis or mitosis، سێڵەکەی کە دەسەکا بە division یەکەم جار بە چی دەست پێەکە؟ بە دیپلۆید سێڵێک دەست پێەکە، بەڵام لە مایۆسسا کۆتایی دیڤیژن بە هەپلۆید سێڵێکی 23 کرۆمۆسۆمی تەواو بێت. باشە، مایۆسس وتمان لە هەپلۆید سێڵا ڕوئەیە کە ئەم مەشروعەیە. مایۆسس لە هیومن ریپرۆدەکتیڤ ئۆرگەنەکانە ڕوئەیە و ئەیمی چییە؟ ئەیمی لە دروستکردنی گەمیتە. گەمیت چی بوو؟ وتمان گەمیت واتە ئێگ و سپێرم، یان واتە سێکس سێڵەکانە. As it says, in humans meiosis produce haploid reproductive cells called gametes. Human gametes are sperm and egg, and each of which contain 23 one chromosome. باشە، بۆچی ئێمە ئەبێت بە مایۆسس نمبەری کرۆمۆسۆم بکەین بە هاف، نمبەری کرۆمۆسۆم بکەم بکەینەوە؟ چونکە ئێمە ئەزانین bisexual reproduction, egg and sperm, they will fuse and result in a zygote. ئەگەر egg and sperm بە دیپلۆیدی بمێنەوە، ئەو کاتە ئەو ئۆرگانیزمی کە بۆمان دروستە بێت سێڵەکانی 46 کرۆمۆسۆم دەرناچن. بۆیە ئێمە ئیکەین بە 23 کرۆمۆسۆم بۆ ئەوەی دوای fertilization، دوای ئەوەی ئێگ و سپێرم فیوزیان کرد، ئەو ئۆرگانیزمە و یان ئەو یەکەم سەڵی کە دروست بوو لە زایگۆت کرۆمۆسۆم نمبەرەکەی 46 بێت. باشە، مایتۆسس تەنها یەک مەکانیزم بوو، 4 فەیسەکە بە دوای یەکە، پرۆفەیس، مەتەفەیس، ئانافەیس، ئانتێلۆفەیس ڕوویان یا، بەڵام مایۆسس لە 2 دیڤیژن پێک هاتووە. دیڤیژنی یەکەمیان دیپلۆید سێڵێک ئەبێ بە هەپلۆید سێڵی دیپلۆید سێڵێکی 46 کرۆمۆسۆم ئەبێت بە هەمان شێوە هەر ئەبێتەوە بە دیپلۆید، بەڵام کرۆمۆسۆمەکانی سینگل کرۆمۆسۆمەیان. we can say chromatid counted as an individual chromosome, but the number is 46. By the second division or by the second meiosis, the result will be 23 single chromosomes. باشە، لێرە دانە باباسی ستەیجەکان بکەین. و زانیاریەکی زۆر گرنگ کە ئەبێ بیزانین چییە؟ لە بینی دوو مایۆسسەی کە هەمانە، ئێمەڵێن مایۆسسی 1 و 2مان هەیە، یان ئەڵێن 2 دیڤیژنمان هەیە. مایۆسسی 1 بە هەمان شێوەی مایتۆسس ئینتەرفەیسی ئەوێت، چونکە ئەبێ سێڵەکە ئەبێ مەیچر بێ، ئەبێت DNA کۆپی ببێ، ئەمانە ئەبێ چێک پۆینتم هەبێ، further preparation، هەموو شتێک حازر بێ. اینجا ئەم سێڵە ئەتوانێ دەست بکا بە دیڤیژن. لەبەر ئەوە لە پێش مایۆسسی 1 ئێمە ئینتەرفەیسمان هەیە، وەکو لە پەرەگرافەکان منشن کراوە. What about meiosis 2?
لە نێوان مایۆسیسی 1 و مایۆسیسی 2 بە هیچ شێوەیەک preparation stageمان نییە. خۆگەر ئینتەرفەیس ڕووبا لە پێش مایۆسیس 2 ئەو دیسان لە DNA کۆپیە لە S-فەیسی ئینتەرفەیسها نمبەرەی کرۆمۆسۆمەکە هەمان شت ئەگەڕێنێتەوە بۆ ئەوەی کە لە سەرەتایە هەبووە و ریزڵتی 23 کرۆمۆسۆممان نابێت. بۆیە لە بینی مایۆسیسی 1 و 2 interface نییە. So we can say meiosis 1 come from interface. What about meiosis 2? Meiosis 2 comes after meiosis 1 or comes from meiosis 1. باشە؟ ولێرە منشن کراوەڵێ ستیجەکانی پێشم وتن divisionی یەکەم پێی ئەوترێ meiosis 1 divisionی دووەمیش پێی ئەوترێ meiosis 2. باشە؟ لێرە چیتر ئەبێ بزانین پێشەوەی باسی دیتەیلی فەیسەکان بکەین ئەوەی کە فەیسەکان هەمان ناویان هەیە وەکو ئەوەی کە لە مایتۆسیسە هەمان بوو. Most of the actions are also the same. زۆربەی ئیڤنت و ئاکشنەکانیش هەمان شتن بەڵام لێرە چەند جیاوازیەکمان هەیە. هەمان پرۆسە ڕوئەیە، هەمان ئاکشن و هەمان فەیس ڕوئەیە بەڵام بەشتی جیاواز ڕوئەیە پلس additional actionیشمان هەیە. باشە؟ لە پرۆفەیسەوە دەست پێەکەین ئەڵێ چی؟ During prophase 1 DNA coils tightly into chromosome as in the prophase of mitosis. خۆشی کۆمپیری کردووە. Spindle fibers appear, the nucleus and nucleolus disassemble. ئەو هەموو ئاکشنەکانی پرۆفەیسی مایتۆسیسی بەیەکەوە منشن کردوتەوە. ئەمە خاڵی یەکەم هەمووی دووبارەیە. باشە؟ Notice how every chromosome lines up next to its homologue. The pairing of the homologous chromosome which does not occur in mitosis is called synapses. That's the difference that we don't have it in mitosis. بابڕۆین سەیری ڕەسمەکە بکەین کوانە. ئێرە. ئێمە لە پرۆفەیسی مایتۆسیس وتمان DNA coils into chromosome, then spindle fibers will attach to them, then they will move them to the midline of the cell, and like this the process will continue. بەڵام لێرە لەم meiosis دوای ئەوەی DNA coil ئەبێ بە کرۆمۆزۆمەکانیش ئەڕۆن چی هەر یەکێکیان ئەڕوات بەستیەکەی خۆیە دۆزێتەوە. هەر یەکێک لە کرۆمۆسۆمەکان ئەڕوات تاکی پەیرەکەی خۆی ئەدۆزێتەوە. کاتێک ئەگەڕێن بە دواییەکە بۆ ئەوەی ئەم پەیرە دروستکەن کە لە بەرچاوتانایە پرۆسەسی پەیرینگەکەیان پرۆسەسی گەڕان تا ئەوەی پەیرەکە دروست بکەن. The pairing of the homologous chromosome is called synapses. ئەو پرۆسەی گەڕان و جووتبوونە بۆ ئەوەی ببن بە پەیر بەیەکەوە پێوترێت چی؟ پێوترێ synapses. ئەمە پرۆسەسەکەی. ئەی دوایەوەی کە بوون بەم پەیرە دوایەوەی کە بوون بە پەیر ئەو پەیرە beside ئەوەی کە homologous پەیرێکە پێشی ئەوترێ چی؟ پێشی ئەوترێ تەتراد. باشە؟ با بزانین چیمان پێڵە لە پەرەگرافەکە. The pairing of the homologous chromosome which does not occur in mitosis is called synapses. Each pair of homologous chromosome then is called tetrad. باشە؟ تەترادمان بە هیچ شێوەیەک لە مایتۆسیسە نەبوو. پەیرینگی کرۆمۆسۆممان نەبوو. هەر هەمووی ئەو کرۆمۆسۆمانێک کە دروستە بوون هەمووی بەیەکەوە without pair هەر 46ەکە لە میدلاینە ئۆرگەنایزە بوون. لێرە وانیە لێرە ئەبن بە پەیر. باشە؟ دوای ئەوەی کە تەتراد دروستە بێ ئێمە پرۆسەسێکی ترمان هەیە کە هەر لە کووا ڕوئەیە هەر لە پرۆفەیسا ڕوئەیە. ئەم هەموو دیتەیلە هێشتا لەسەر چیە؟ هێشتا لەسەر پرۆفەیسی مایۆسیسی یەکە یان نەتوانن بڵین لەسەر پرۆفەیس 1. باشە؟ As you can see, during tetrad or while the chromosomes are paired, کاتێک کە پەیرن ئەو دوو homologous کرۆمۆسۆمە کە لە ڕەسمەکە دیارە
کڕۆمەتیدەکانیان زۆر نزیکە لە یەکەوە. لە ڕیزەڵتی ئەو نزیکیە لە یەکەوە لایەک یان بەشێک لە کڕۆماتیدەکانیان هەردوو لانیە یان ئەپەر پارتیانە یان لەوەر پارتیانە باشە. They will twist around each other لە یەک ئاڵێن باشە وەکو ئەمەی ئەم پارتێکە لە ڕسمەکە دیارە. دوای ئەوەی کە ئەم تویستینگە ڕوویە ناتوانن ئاواهی بمێنەوە بۆ ماوەیەکی زۆر. لە ڕیزەڵتی ئەو تویستینگە ئەو دوو پارتێک کە تویست کراوە they will break off لێ ئەبنەوە ئەشکێن کە ئاواهی بەو لێک ئاڵاوی ئەمێننەوە ئەو پارچانەی کڕۆماتیدەکان ئەشکێن. دوایەوەی کە ئەشکێن لە کاتی بەیەکالەکانەوە بۆ کڕۆمۆسۆمەکان وەکو لێرەیانە دیارە چی ئەکەن؟ جێگۆڕکێیەکەن. That breaked off or that portion of the chromatid they will change what they will exchange place باشە ئەیڵێنەوە جارێکی تر کاتێک کڕۆمۆسۆمەکان تەترادن یاخود لە ناو هۆمۆلۆگەس پەیرەکە ئەو دوو کڕۆمۆسۆمەی کە بەیەکەوەن لەبەرەوەی زۆر نزیکن لە یەکەوە portion of their chromatids will twist around each other. کڕۆماتیدەکانیان لێک ئاڵێن باشە بەبوونی ئەو تویستینگەوە then portion of that twisted portion of the chromatids will break off and after they will reattach they will exchange place. دوایەوەی کە شکان کاتی بەیەکەوە نووساندنەوە یان کاتی لکانەوە بە کڕۆمۆسۆمەکەوە چی ئەکەن؟ شوێن ئەگۆڕن باشە. لە ئەنجامی ئەم شوێن گۆڕینە خۆتان ئەزانن هەنێک پارچە لە کڕۆمۆسۆمە شینەکە با بڵین هەنێک زانیاری لە کڕۆمۆسۆمە شینەکە چۆتە سەر سەوزەکە بە هەمان شێوە هەنێک زانیاریش لە کڕۆمۆسۆمە سەوزەکە هاتۆتە سەر کڕۆمۆسۆمە شینەکە. ئەمە یعنی چی؟ ئەمە یعنی وای لێ کردووە genetic material یان جین یان ئەو ئینفۆرمێشنانەی کە لەناو ئەو دوو کڕۆمۆسۆمە هەیە تێکەڵ ببێت باشە. و لێرە شتێک کە منشنمان نەکرد لە ناو هەموو پەیرێکی کڕۆمۆسۆماکە هەمانە لە پەیرێکە دوو کڕۆمۆسۆممان هەیە یەکێک لە کڕۆمۆسۆمەکان لە پارەنتی مادرەوە هاتووە کە پێوترێکی کە مادر پارەنت پێوترێ ناوی کڕۆمۆسۆمەکە ئەوەی کە لە مادرەوە هاتووە پێوترێ maternal chromosome ئەو کڕۆمۆسۆمەی کە لە فادرەوە هاتووە پێوترێ paternal chromosome. It's not decide یەکەم هەمیشە ئەبێ مادر کڕۆمۆسۆم بەیان دووەم هەمیشە ئەبێ فادر کڕۆمۆسۆم بێ it's random بەڵام هەمیشە لە ناو پەیرێکە ئەو دوو کڕۆمۆسۆمەی کە هەمانە یەکێکیان لە دایکەوە هاتووە یەکێکیان لە باوکەوە هاتووە. ئەوەی کە لە دایکەوە هاتووە پێوترێ maternal chromosome ئەوەی لە باوکەوە هاتووە پێوترێ paternal chromosome. لە ئەنجامی ئەم شکاندن و جێگۆڕکێی کڕۆماتیدەکە as you can see تێکەڵبوونی جینی دایک و باوکەکە ڕوایە. بابزانین هەموو ئەم پرۆسەیە کە باسمان کرد پێی ئەوترێکی لەو کاتەوەی کە کڕۆمۆسۆمەکان تویست ئەبن بەیەکەوە و کڕۆماتیدەکانیان تویستەکەن و تا دوایی ئەشکێت و جێگۆڕکێ ئەکەن و ئەلکێتەوە دیسان ئەم پرۆسەسە هەمووی پێی ئەوترێکی ئەم پرۆسەسە پێی ئەوترێت crossing over کە specially لە چوار ڕوایە لە ناو prophase 1 ڕوایە. ئەڵێ چی؟ ئەڵێ during synapses the chromatids within a homologous pair or ئەتوانێ بڵێ within a tetrad twist around one another. Because of that twisting portion of their chromatids may break off or will break off and attach to the adjacent chromatid باشە پۆرشنێک یان پارچەیەکی لێ بێتەوە ئەلکێ بە کڕۆمۆسۆمەکەی دواتریەوە باشە. And this thing is called a process which we call it crossing over باشە. کاتێک ئەم crossing over ڕوایە چی ریزەڵتی ئەم crossing over چییە؟ ئەڵێ this process بە بۆنەی ئەم شتەوەی کە ڕوویە permits the exchange of genetic material between maternal and paternal chromosomes باشە. and
mixing of maternal and paternal chromosome result بين لشتك إما pairing شي pairing genetic recombination يعني recombine كردن يعني تاكل كردنوي genetic material بشويكي جياواستر و genetic recombination شوا أكاد new genetic mixture معنها بباشا لبروا أبي بزانين crossing over خوي result كيشيا resulti crossing over genetic recombination يعني crossing over result كالتشين result كال mixing يعني exchanging of maternal and paternal chromosome which results in what? Which results or it's called genetic recombination. Basha? And that's all about prophase 1. دوم فيس كهمانا بابروين هلا سر رسمك سيريكين ليرا همان اكشني متى فيسي مايتوسيس مان هي لتشيا ل مايوسيسا همان فكرية وتمان شي وتمان spindle fibers attached to the chromosomes and will hold them in the midline of the cell, and then it's the most proper time to capture karyotype بهمان شيوا chromosome كان أشنا midline. But is it true to say chromosomes line up in the midline of the cell? No, because the chromosomes are not singularly or individually undergoes the action in meiosis. First, in the early prophase, we did what? We did the pairing of the homologous chromosome and we made the tetrads. So instead of saying chromosomes line up in the midline of the cell, we have to say tetrads or homologous pairs are lining in the midline of the cells by the help of what? By the help of the spindle fibers. Ta مبزانين شي بونوسيوين لمetaphase. During metaphase, the tetrads line up randomly along the midline of the dividing cell. Basha. And it says spindle fibers from one of the pole attached to the centromere of one homologous chromosome. Spindle fibers from opposite pole will attach to the other homologous chromosome of the pair. ما أمر استيرون كينو ما بستي شيء ليرا ما بستي أوي أليت أو spindle fiberي كليرا ويد الكيبة شيوا الكيب بودان كروموسومين وهومولوجس بيركا كلا دايركشني خويايتي أي أم spindle fiberي تريان كلا بولكي تريويان نويد أو يان كام كروموسوما با أو بيشيان أم كروموسومي بردم يخويا بعد كلا دايركشن يان كلا سايدكي خويايتي باشا يكشتي تر كمنشني كردو الليرا بزانين ما بستي چيا أليد randomly كوانا The chromosomes or the tetrads line up randomly along the midline of the dividing cell. ما بستي لو random أشياء إما وتمان لبيريكا يكي كان maternal يكي كان paternal but we don't know which of them is maternal which of them paternal. ما بستي ل organization أو 23 بيريكا organizable randomly. بيريا كميان كروموسومي لاي تشاب بابلين maternal لاي راست paternal بابلين سيسرتا بيريا كم أو هاي لدوايا وتكلا بأمجاريان لاي تشاب maternal لاي راست paternal بوشيوية organization كيان random باشا دوايا هو أنا phase 1 من هي بهمان شوي أكشن كاني مايتوسيس لأنا فيسا كروموسوم كان جيا أبنوا بلام أويك جيا وازا ليرا لقل مايتوسيس إما لمايتوسيس وتمان كروموسومك يعني X-shape or rod-shaped كروموسومك يعني X-shaped كروموسومك لكوا detach a bit يعني لكوا break أكا لكوا جاء بيتوا لفيوجن بوينت كيانا كتشيبو كسنترو ميربو ليرا
لە جیاتی ئەوەی X shape کرۆمۆسۆمەکە جیاکاتەوە بیکا بە کرۆماتید وەکو ئەی بینن پەیرەکان لە یەک جیاکاتەوە ئێمە پەیرمان هەبوو وابوو لێرە کرۆمۆسۆمەکانی ناو تێترات پەیرەکە لە یەک جیاکاتەوە. So instead of saying chromosomes کوانێ instead of saying chromosomes will like جیا ئەبنەوە لە جیاتی ئەوە بڵێ ئەبێ بڵین کرۆمۆسۆمەکانی تێترات یان بڵین هۆمۆلۆگس کرۆمۆسۆمەکان جیا ئەبنەوە. باشە ئەڵێ چی ئەڵێ During anaphase 1 each homologous chromosome moves to the opposite poles of the dividing cell. باشە ناڵێت لە یەک جیا بنەوە ئەڵێ هەر یەکێک لە کرۆمۆسۆمە هۆمۆلۆگەسەکان ئەڕۆن بۆ پۆڵێکی سێڵ ئێمە دوانمان هەیە باشە لە پەیرێکا دوو کرۆمۆسۆمان هەبوو پەیری یەکەم ئەڕوات بۆ پۆڵی سەرەوە کرۆمۆسۆمی یەکەم سۆری لەناو پەیرەکە ئەڕوات بۆ سەرەوە کرۆمۆسۆمی دووەمیش لەناو پەیرەکە ئەڕوات بۆ پۆڵی خوارەوە بەم شێوەیە کرۆمۆسۆمەکان هی هۆمۆلۆگەس پەیرەکەیان کرۆمۆسۆمەکانی ناو تەترات پەیرەکە لە یەک جیا ئەبنەوە. بە هەمان شێوە جیابوونەوە کەش لێرە ئەڵێ چی ئەڵێ random separation. بۆچی دیسان منشنی ڕاندەمی کردووە خۆی هەر لە مەتافەیسا بە ڕاندملی لاینە بوون وایە بە ڕاندملی ئۆرگەنایز بوون بۆیە لێرەش کە جیا ئابنەوە کە سەپەریشن ئەکەن سەپەریشنەکەیان ڕاندۆمە دوایەوەی کە من ئەم کرۆمۆسۆمانم ئاواهی جیا کردوتەوە لام دیار نییە من چەند مەتەرناڵ بەر سێڵی یەکەم کەوتووە چەند پاتەرناڵ بەر سێڵی دووەم کەوتووە بۆ دیسان سەپەریشنەکەیان ڕاندەمە. بۆچی ڕاندەمە؟ چونکە لەبەرەوەی هەر لە سەرەتاوە لاینی نەپەکەیان یان ئۆرگەنایزیشنەکەیان لەناو پێنتافەیسە ڕاندەم بوو. باشە ئەنجا پرۆسەسی سەپەریشنی تەترات پەیرەکە یان سەپەریشنی هۆمۆلۆگەس پەیرەکە پێیەوترێت چی؟ پێیەوترێت independent assortment. ئەڵێ The random separation of homologous chromosome is called independent assortment. Independent assortment of chromosome result in a random separation of the maternal and paternal chromosome which results in genetic variation. ئەبێ ئەوە بزانین independent assortment opposite چی پرۆسەسەکە independent assortment separationi تەترادە ئەی کامەیان دروستکردنی تەتراد بوو چ پرۆسەسێکمان خوێن لە پرۆفەیسا کە بەرامبەر independent assortment بوو بەرامبەری synapses بوو وتمان what synapses the pairing of the homologous chromosomes to form tetrad وابوو لێرە جیاکردنەوەی تەترادەکەیە بۆ ئەوی ببێتەوە بە تاک کرۆمۆسۆم پێوترێکی پێوترێ independent assortment. لەبەرەوەی جیابوونەوە کە ڕاندەمە یان سەپەریشنەکە ڕاندەمە ریزڵتەکات لە چی؟ ریزڵتەکات لە شێوازێکی تری جیابوونەوەی کرۆمۆسۆمیان حساباتێکی تری ماتەرنەڵ و پاتەرنەڵ کرۆمۆسۆم کە پێی ئەوترێت چی؟ پێی ئەوترێت genetic variation. تێکەڵی نەکەن لەگەڵ ریزڵتی crossing over کە لە پرۆفەیس 1 ڕووی ئەیە. crossing over ریزڵتی ئەکرد لە چی؟ ریزڵتی ئەکرد لە genetic recombination. independent assortment کە ڕوو ئەیە ریزڵتەکە لە چ شتێک؟ ریزڵتەکە لە genetic variation. باشە؟ دوایەوەی کە anaphase 1 تەواو ئەبێ we have telophase 1. telophase 1 بە هەمان شێوە هەمان ئاکشنەکانی چیمان هەیە هەمان ئاکشنەکانی کە لە telophase meiosis خوێندومانە. As it says is the final phase of meiosis 1. During telophase 1 the chromosomes reach the opposite ends of the cell and لەوێش خوێندبوومان دوایەوەی nuclear envelope دروستە بێتەوە و nucleus بە تەواوەتی ئەپیرە بێتەوە وتبووم لە cytokinesisا کە toward the ends of telophase cytokinesis will start. لێرەش ئەڵێ چی؟ ئەڵێ cytokinesis begins. Notice that the new cells contain a haploid number of chromosome. لێرە کە ئەم دوو سێڵە divide بن بە division یەکەمی meiosis یان بە
مایۆسس 1 ئەو دوو سێڵەی بۆمان دروستە بێ 23 کرۆمۆسۆمی تایە یان 23 X shaped کرۆمۆسۆمی تایە بۆیە ئەڵێین ریزەڵتی مایۆسس 1 هەپلۆید سێڵە. باشە؟ بزانین ئەو ئینفۆرمەیشنەی کۆتا چیە ئەڵێ چیەڵێ during meiosis 1 the original cell produced 2 new cells each of new cell contain 1 chromosome from each homologous pair. ئێمە لە سەرەتا لە پرۆفەیسا چیمان دروست کرد پەیرەکانمان دروست کرد باشە کە پەیری هۆمۆلۆگەس کرۆمۆسۆم بۆڵێ سەیری چی بکە سەیری کۆتایی سێڵەکە بکەیان ڕێزەڵتی مایۆسس 1 بکە کە لە ئەخیرا لەو دوو کرۆمۆسۆمی بۆمان دروست بووە یان لەو دوو هۆمۆلۆگەس کرۆمۆسۆمی کە لە تێترادەکە هەمان بوو هەر لایەک یەکدانە لەو کرۆمۆسۆمی پەیرەکەی بەرکەوتووە.